بنای خوای گور مهربان بینرانی عزیز برادر دیارکان سلطان لیبی پی خوش حالین که زارش تل برنامه کشتوکال به عزیز خوش شویز دگی نوا هیوا دارین سر زنبرگ و بابتی القیام زارش دیگه سود و رزامندی ایوی عزیز بی با پی کشو هوای نوچکا دیارا ایما برون مکشتوکالی کنده چینین زور کرداری کشتوکالی هیا پیوسته با کشو هوای ناوچو با ورزکانده یچه لو برو بمانه دیاره گنما که لورزی زستانان ده ده چین ریتن اما دزاین جو تیارانی خوبان بای خچی زور بچندی گنم ددن روبری زور فراوان با گنم داده چینن استاکش اما لحریم کردستان دیاره لمنجی دوازده اینا رژه باران بارین لپارزگا کن دیاره جیوازه لحندیک پارزگا دیاره رژه باران بارین باشه و لحندیک هم رژه باران بارین با پی پیویس نیا لپارزگای هولیر تاکو استاکا دیاره باران بارین بدلی جو تیاران نیا او باران نیا که اوان پشتی پیده بستن با گشه کردن و نشنوما کردنی گنم بلام اوان لکردارکانی خوان بردوامن امزاریان سردانی جو تیاریک من کرد که زیویکی خوی ده چند استا لمنجی دوازده او خریچی چندی گنم بو بلام با شیوی دیمیکا بابزاین کردارکانی بر شیوی برگو ده برد ایرا آقاری گوندی باتر توخیا سربناحی شمام که برین پارزگاه هولی را استا خریج تو کردنه اینه براستی وقتا که برک تاخیر را لبروی باران برک تاخیر با باران همش توی کمان هر دست پیه کردی او والا اما بخوان عادتا همو ساره لا تقریبا 20-11 دست با چرانی چرگه کنده کنو دست با خرطه ده کنو طبعا خرطه کش یک دو روش انده باتن دو سه روش پیوده بین پاش اندست با توکن نیده کن اماش با خو من هر گنمی برشلونه ده چینین هبنه توی خوش من تقریبا او چه ساره اما او گنمی ده چینین گنمی برشلونه گنمی نانیه بخوشی زور به یعنی لبرای زیادتر بر همی زیادتر ده بیتن لبر اوی آیه گنم کن بران استا که بلین حکومت که گرمی سیمی توی لیمان عکردین که بچینین مجبورین لدیم یکانیش هر در چینین و ریاره که شیار اوها نابی یعنی که لدیم یکی و چی آیا که زور فرقه لآیا که تقریبا لدوین ما چی تنک و ست چلو من بدزده که وی لآیا که لدیم یکش سی ست چلو سی ست و پنزا اوها او دوری و الله هایت من هم آیش من هیا یعنی برای من هیا من بخون مراششم هیا بیریشم هیا بران امن تقریبا 500 دون ما تو دکم لو 500 دون می 250 هم مرا شو برای و 250 هم دیمیه او چه رانه که اما دکین امری خو من هیا و با ایزارش هیا دکین لو من یعنی هیا ایزار امری ایزار هیا دیگرین دی لو من دکاتن حسب سارش سعر کان دیار نیا هم سار و چی اگ نیا سار هیا سعر زوازا سار هیا گرانا سار هیا ازانا حسب بازار که او کسانی او سار که او گن می دسینن براستی او های تاخیر بوه یعنی دعا کوتوا هاشا زود دستی پیه کردیا بو اوی بر همه چی باش من هبه لگنم پیویز بوده کردن که ایما رین مایی زنستی کن بشیوی چی رکو پیک اما پیرو بکن دیارا هندیک رین مایی هی که زور گرنگا اویش قولای چندنا چون که چند اما زوی کن من یعنی او گرمی کدی چینین لقولایی چی زور بی چینین او توانای اوی نبیتن که گشه چی باش بکاتن اواش وعده کاتن که پیوستی به آوی چی زیادتر بی استاکش که او یعنی باران بارین کما واتا او استی که شیداره لخاک که دیاره کما پیوست بوده کاتن که اما تنها لقولایی چی کم زوی کنی خومنده بچین بوده که او شی که لزوی هیا و با تواوی اما سودی لیور بگرین بیتا حکاریک بوده که او گرمی دچین با شوی چی خیره گشه بکاتن و شیم بیتن والله او بخوی لسا سار را دوستی سار هی باران زورا که او ساری باران زور بی ده تانین اما زیادتر گن مکی برین بشاری نو لبن عردی مثلا ساری او حالا هر او چی دکن باستم بزر بیتن و هنده خوری بسه دا دکن و لبروی باران کما بره اره والا چی میایی بکرده اینو خوش سارانه دو زاد چی میایی بکرده اینو اولا بدايه که لگه توکنه مرکبه که بکرده اینین و اشان منجی دو او دقرالی درشین این با درمانی پاش رشاندنی تقریبا با هفته در روژی شکره که لیده ده استا چندی گنم لکردستان دیار قناقی چی باشی بریوا
زۆر لە کردارەکان بە بەکارهێنانی ئامێری کشتوکالی ئەنجام درێ. ئەوەش وا دەکاتن کە ئەمە کردارەکانمان پۆختتر بیتن، هەروها لە کاتێکی کەمتر کردارەکانی خۆمان جێبەجێ بکەین، هەروها پێویستیمان بەدەستی کاری کەمتر بی کە ئەوە هەر هەمووی بە سوودی خاوەن زەویەکان و بە سوودی ئەو کەسان دەگەڕێتەوە کە خەریکی بەرهەمهێنانی گەنمن، چونکە زۆر جاران دەستی کار هۆکارێکە بۆ تێچووی زیاتر، واتە ئەمە بڕپارێکی زیاتر ئەمە سرف دەکەین. بەڵام بە بەکارهێنانی ئامێرە کشتوکالیەکان بە تایبەتی کە ئەمە دەزانین ئەو ئامێرە کشتوکالیانە بە بەردەوامی لە نوێ بوندایە، بە بەردەوامی وهایە کە ئەمە ئامێری تازە دێتە ئاراوە بۆ ئەوەی کە ئەو ئامێرانش بگاتە کوردستان دیارە دووتیارانکانی خۆمان هەولیانداوە ئامێرەکان بینن. ئێستا کەش گۆڕانکاری زۆر هەیە لە ئەو ئامێرانی کە بەکار دێتن لە چاندنیگن. ئێستا ئەمە برێن ئەو تابیعانەی ئێستا ئەمە بەکاردەێنین. تابیعەکان جۆنشێرمان هەیە ئەڵمانیە و تابیعشمە هەیە ڕامەیە ئۆردنیە. پێشتر بەزارە بەکاردەهێنە بۆ تۆکردنی گەنم، بەس دەتوانرا گەنمەکە تێی بکرێ و یعنی تۆ بکری نەی دەتوانانی چمیای تێبکاتن. ئێستا تابیعانە تایبەتمەندیەکان ئەوەیە گەنم چمیایەکەی پێکەوە تۆ دەکەن، هەردوو چلێک ئاسی لە قۆڵی 4 سانتیم تا 5 سانتیم لە ژێر زەویەکە دادەنێ وەبی چمیایەکە خەسارەتی نەبی و بەس وەتەکەی داتە گەنمەکەی. تایبەتمەندی تابیعەکان ئەوەیە با بڵێن بینی گاسن لە گاسنی 9 سانتیم تا 11 سانتیمە، ئەوەش گەنمەکە لە برنداایی خۆڵەکەی دەچێنی بۆ ئەوەی ڕێگەکەی زیاتر لە قوڵایی خاکەکە بستە خواڵەوە و بابرێن هەواش بچێشی بەڕێشی ڕێزەکان دەچێنی. سەرتا ئەمەوەشی دەست بە چێڵانی زەویەکەی دەکەین، دوای بارانبارین هەز تەمەشا دەکەین خۆڵەکەی تا چەند باشە و دوایی تەمەشا دەکەین. ئەگەر زەویەکە بمانێ بەر ئاو ئاوی دەین تا چەند چمیایەکە و گەنمەکەی کەمیەکەی زۆرتر و بۆتر و تەنەکتر دادەنین، فەرق هەیە لەگەر زەویەکی بەر ئاو نەبی. ئێمە وەچی تۆیەکەمان لە تابیعەکەی کرد تەمەشای تابیعەکەی دەکەین، جوان و پوختە سۆندەکانی هەمووی مەزبووی و نەجیلابی تۆیەکان پێکەوە دانێ بە جوانی هەموو چاوەکان وەچ یەک بێنە خوارێ. ئەگەر ئاوی بوو لە 30 تا 40 کیلۆ دۆنمی گەنم و سەمادی پێوە دەکەین. ئەگەر بێت و گەزەوی کەشمان بەر ئاو نەبی کەمەک خەفیفتر تۆی دەدەین لەبەر ئەوەی هەوای بچێشی و بە ئاوی بارانی بەخۆی گەنمەکە ببیتێ. وەڵا ئەمە سەرەتا تۆدانەکەی کابرا لەسەر ئارەزووی وی تۆ دەدەین. پیاو هەیە عەزیلەیە بۆڕبی، پیاو هەیە عەزیلەیە تەنگبی، هەیە عادەتیە دەرێ بە خۆتان دەزانن تابیعەکە تەبیعاتی کۆ و دۆنمی چەند پێوە دەکەن و لەسەر بڕیاری مەیانی تۆ دەکاتن. بارانەکە دوا کەوتووە یعنی بۆ چاندنی گەنمەکانمان پێویستە بە جێرەی ئەوەی بارانەکەن کەمە تاخیری 6 ساڵ زەویە بێ ئاوەکان لازمە کەمەک تەنکتر بچین درێ لە چەند ساڵە. ئەو ئامێرانی کە بۆ تۆدانی زەویەکان بەکار دێتن کە بە تابیعە ناسراوە لەن دووتیارانەوە، ئەوە ئامێرێکی پێشکەوتووە تا ڕادەیەکی باش، ئەوە دیارە پێوەری تایبەتی خۆی هەیە کە بە پێ ئەو پێوەرە ئەمە دەتوانین بڕی گەنمی بەکارهاتوو لە یەکەی ڕووبەر ئەمە دەستنیشان بکەین بە شێوەیە کە گەنمەکەمان بەفیڕۆ نەڕوا بە پێی پێویستی خۆمان. ئایا ئەو گەنمە دەمانەوێتن بە شێوەیەکی تەنک یان بە شێوەیەکی چڕ ئەمە لە زەویەکانی خۆماندا بچین؟ ئەوە بە خۆمان بڕیاری ئەوە دەین بە پێ ئەو پێوەرەی کە لەسەر ئەو تابیعاندا هەیە. پێویستیش بەوە دەکاتن کە ئەو کەسەی کە کردارەکە ئەنجام داتن، واتە سایقی تەرەکتەرەکە کە تابیعەکەی پێوەیە، ئەوە هەر ماوەی جارێک بێتە خوارێ ئەوە پشکنینێک بۆ سۆندەکان بکە، بزانین سۆندەکان جیراون یان نەجیراون یان بڕی گەرمی زیاتر دەپڕژێنیتن. ئەوانە هەر هەموو هۆکارم بۆ ئەوەی کە کارەکانمان پۆختتر بیتن، هەروها بەو ڕێژەی کە دەمانوێ ئەو گەنما ئەمە دابەشی بکەین لەسەر ئەو ڕوبەرە زەویی کە لەبەردەستماندایە. زووتیارانی برێن منتیقەی دەشتی هەولێر زۆرتر ئەو ناو تابیعەی بەکاردێنن. ئەو تابیعانەش ئوردنیە بابرێن ئەوە هەمووی کەتەلۆ کوشتی خۆی هەیە، هەر دۆنم و چەندی دەتوانی پێوەکەی و بە چەند دەقەی بەتارکەی و چەند ئاستی قوڵایی تۆیەکەی دانێ و ئەوەش گێرببۆکسەکەی خۆیتی بابرێن گێرببۆکسیتی. ئەو گێرببۆکسە چەند ئایارێکی هەیە لە بۆ بۆڕی و تەنچی گەنمەکەی دەتوانی ئەتوو بەکەیفی خۆی یانی بۆڕی دەی یان تەنچیکەی ئەو ڕقەمانە پاش و پێش پێ دەکەی. ئەمە بەخۆمان شارەزایی مالی هەیە گێرببۆکسەکان بە چەند ڕقەمی چەند تۆ دەکەین و لە ڕقەمی چەند چمیایەکەی دادەنین و لەسەر جێرەی بابرێن ئارەزووی زووتیاری زاروێ کار دەکەین. پیاوێ بابرێن زیاتر دەوێ بۆردا ئەمە بەر تابیعەکە گێرببۆکسەکە هەیە لەوی بۆڕ دەدەین و هەم سەمادەکە هەم چمیایەکەش پێکەوە دێنە خوارێ و بە جێرەی ڕقەمەکانی گێرببۆکسەکەی. ئەو تابیعەیە پێکاتوە لە سلوویەک گاسن
ڕێزی پێشەوەی دەگاسنە ئەوە بابرین لە دووی تەلەتەرەکەدەی چێتەوە دیسان دوو ڕێزی ناوەندەی بیست گاسنە هەر یەک و گاسنە بۆڕی سۆندەی خۆی هەیە ئەوە گەنمەکان تۆ دەکەن ڕێزی ئاخیریشی یازدە گاسنە هەر گوێنی هەر گاسنەکی یازدە سانتیما گەنمەکان لە دوای خۆیدا دەپۆشی و ڕێکوپێچی دەکات ئەو گەنمانەی ئێستا ئێمە بەکاری دێنین لەلا برادوتەرەکانمان دێنین لە تابعەکان دەکەین ئەگەر پیس بیان ڕتوبەتی هەبی یان قەڵتوقاری هەبی کێشەمان لە دروست دەکاتن بۆ ڕێکانی تابعەکەی دەجیلێتن زۆر جار چاوەک هەیە دەجیلێتن نایاتە خوارەوە و یعنی تۆکردنەکەی بڕەک ناڕێک دەبی ئەمە لەو ئاڵەتەی هەر لە سینچ دەکەین ئەو تابعەیە دوو سندوقەکە دوو چاوە هەیە چاوەکانی کیمیایی مشەبەکەکی هەیە نایری پیسی بستەخوارێ لە ئاڵەتەی تەمەشا دەکەین گەنمەکەی ناڕێک و خاوێن نییە شەبەکەکان دەگۆزینەوە شوێنی گەنمەکان تا بیپارزنی و ئەو خەڵتوقار و پیسی هەیە نەستەخوارەوە و کێشەمان بۆ دروست نەکا لە کاتی تۆکردندا بابرێن ئێمە هەر دۆنمەک سی تا سی پێنج کیلۆ گەنمی پێوە دەکەین ئەوە تەقریبەن 280 تا 300 کیلۆ گەنمی دەگریتن کیمیاش پیاو هەیە بە ئارەزوی خۆی کەم و زۆری ئیختیاریە بە نیو سەعاتی هەر عەربەک ئەمە دەتوانین بەو ئامێرەی تۆ بکەین بۆ تابیعی زۆر خاڵی گرنگ هەیە کە پێویستە لە بەرچاوی خۆمان بگرین لە کاتی تۆدانی زەویەکانی خۆمان دیارە بەرزی و نزمی خاکە ئەوە خاڵێکی زۆر گرنگە پێویستە ئەو کەسێک کە کردارەکە ئەنجامدا لە بەرچاوی خۆی بگری هەروەها ئامادەکردنی زەویەکە ئایا ئەو زەویەکە ئامادەکراوە ئەوە بەتایبەتی لەو زەویانی کە ئاو دەدرێن یان ڕەباز کراون ئایا کەستەک دروست بووە واتە بە تەڕی بە شێداری زەویەکە چێلدراوە کە پارچە خۆلی گەورە و کە بە کەستەک ناسراوە ئەوە دروست بیتن چونکە ئەوە هەر هەموو دەبێتە هۆی ئەوەی کە بڕێتەوێکی زۆرمان بەفی ڕۆ بڕاتن پێویست بەوە دەکاتن ئەمە ئەو زەوی هیچمان هەمووی تەخت بکەین نەرم بکەین ئەو ساڵانەی هوا بابرین زەویەکان ئەگەر بە ناڕێکی بچێدرێ یان کەستەکی هەبی ئەمە گاسنی زیاتر دەبی لێدەین لەبە ئەوەی کەستەکەکان بشێنین ئەگەر نەکاریگەری لەسەر ئەوەی زۆر دەبی لەبە ئەوەی گەن مچمیاکە زۆری لە دەرەوە دەبی و تی لە دوای هەری دەگرتەوە و تۆکردنەکەی ناڕێک دەبی کەستەک ئەم یعنی ئەو کێشەیەمان بۆ دروست دەکات کاتی تۆدان یعنی بەیانی بیتن نیوە ڕۆ بیتن ئەوە کاریگەری خۆی هەیە یان ئەمگو هەر پێتان باشە هەر وەختێکی بی جیاواز نیە نا هیچ کاریگەرێکی وای نییە لە کاتەکی کاریگەری دەبی بابرین باران زۆر باری بی سبەینان هەست دەکەی بڕە قوڕا لەوانەیە تۆکردنەکەی زۆر جوان نییە ئەگە بڕەک هەوای لێدا پاش دەوری سەعات هەشت و نۆها زەویەکە فەریک و جوان دەبی و زۆر بە پوختەی تۆدانەکەی دەکات لەو ئاڵەتەی بڕەک تەسیرەتی یعنی دەبی بەیانیان ئەو سارە جوتیاران پەرۆشن لە بۆچاندی زەویەکانی خۆیان یان بەسستی چەند ئەنجام وەڵا ئەو ساڵە جوتیاران بەڕاستی سستن ئەمە لە جێری ئیشکردنی خۆمان سەیر دەکەین زۆر خەڵک ساردا لەبەر ئەوەی باران دواکەوتووە و لەبەر ئەوەی جوتیا برا جوتیارەکانمان ئیمکانەتیان کەمە هەیە ناتوانانی یعنی پینەکەی بەتەواوی بکڕی هەیە دوو درا لەوەی ئێستا زۆربەی جوتیارەکانمان ئەم ساڵە بڕیاری خۆیان گۆڕیە زۆر تۆ دەکەن یعنی زۆ لەبەوەی زیوتر دێتە دەست و کەم مەسرفترە ئەو ئامێرانی کە بەکاردێ بۆ تۆدانی زەویەکان بە تایبەتی گەنم دیارە هەر هەمووی پێوەری خۆی هەیە هەروەها دیارە کۆگای تایبەتی هەیە بۆ گەنم هەروەها کۆگای تایبەتی هەیە بۆ پین ئەمە دەزانین زۆر لە برادوو دیارەکانمان کە هاتێکە گەرمەکە تۆ دەکەن ئەوە پێنیش دەگەر بەکاردێنن پێویست بۆ دەکاتن کە ئەمە ڕێژەکان دیاری بکەین بۆی کە هەر هەمووی لە کاتی دیاری کراو پێکەوە گەنم و سەمادەکە یان گەنم و پینەکە پێکەوە تەوابیتن بۆی کە کارەکانمان قرس نەبێ پێویست بۆ نەکاتن کە ئەمە ئامێرەکە بگوازینەوە شوێنی دیاری کرا و دووبارە گەرممی تێبکەینەوە یان پینی تێبکەینەوە چونکە ئەوە هەر هەموو دەبێتە هۆکارێک بۆ دواکەوتنی کارەکانمان وا دەکاتن کە کارەکان بە شێوەیەکی ناڕێکتر بەڕێوە بچێ زۆر جارانش لە کاتی پینکردن دیارە پینە ئاوێتەکە ئەوە یان کە بە پینی بۆر ناسراوە ئەوە بەکاردێتن هەر هەموو بڕێک پینەکە لە کاتی تۆدانەکە بەکاردێتن ئەو پینەی کە بە پینی یۆریایە یان پینە شەکرەکە دەناسرێ ئەوە زۆر جاران دەکرێتە دوو قۆناغ بەڵام دیارە جوتیارانی خۆمان تەنها بە یەک قۆناغ لە کاتی پنچکردن ئەوکو پینە بەکاردێنین بەڵام لەگەر چاندن تەنها پینە بۆرەکە بەکاردێنین کە ئەوەش لە پینەکی ئاوێتەی چەند توخمی پێکاتوە سوودێکی زۆری هەیە بۆ کەشەکردنی ئەو ڕۆکێکە یان ئەو تۆیەکە ئێمە دەیچین ئێستا ئێمە هەردەستین بە تێکردنی گەنم و سەمادەکە لە تابیعەکەی 200 کیلۆ سەمادی تێدەکەین لەگەر 300 کیلۆ گەنمی لەبەر ئەوەی زەویەکەمان دێمیە بەرئاو نییە کیمیاییەکەی کەمتر تۆ دەکەین لە گەنمەکەی سندوقی لای پێشۆشمان برین شوێنی گەنم تێکردنیە گەنمەکەی لێرە دەکەین
چاوی دواش بابرین اوا شوێنی کیمیاکە تێی دەکەین لە کاتی تۆکردندا گەرمی کیمیاکە بەیەک سوێندی دادێنە خوارێ و لێک ئاستی قولای زەویەکەیدا دەچێنی و پێکەوە دەیچێنن تا کیمیا گەرمەکە پێکەوە بەیەک سوێندی دادێنە خوارێ لەبەر ئەوەی ئیستیفادەکەی کیمیاکەی بەولە بەولەدا نەڕوا و لەگەر گەرمەکەی لێک کاتدا پێکەوە دەکاتشین بوو قوتەکەی لێ وەرگریتن و ئەو برا کرێکانەکانمان ئێستا دەست دەکەن بە تێکردنی گەرمەکەی و لە پاشان ئەمە دەست دەکەین بە چاندنی بە ماوەی نیو کاتژمێر بێ نیو سەعات گەرمی کیمیاکە خلاص دەوی پێکەوە و جۆری گەرمەکەی بابرێن گەرمەکە بنەتەوە و خۆمان ئارمان گرتەوە گەرمی بەرشلۆنەیە لە بۆ دێمی بڕەک بە مقاومەیە لە بۆ بێ ئاوی کەمتر یانی زیاتر کەم ئاوی دەگریتن لە هەباشەماندایە و پێشی دوو مانگونی ئەوها لە دەرمانماندایە تا دەرمانەکە ئیستیفادە لێ بکەن کورچی توش نەبیتن و توشی نەخۆشی نەبیتن عەلمیان دەبی تەقریبەن چل ڕۆژ تا دوو مانگ زیاتر پێش وەقت گەرمەکە کورت بکرێ و ئامادە بکرێ بۆ چاند جۆری گەرمەکەی بابرێن گەرمەکە بەرشلۆنەیە لە سایلۆکانی خۆمان لێمان وەردەگرن بە نەعما لە بۆ ئاردی دەرەجەیەکە نەوعی ترما هەبوو پێشتر خەشن بوو یعنی سمیتۆ و تۆی وابوو بەڕەق بوو لە بۆ ئاردوانە دەست نەدەدا لە بۆ ساواری بوو ئێستا و گەرمانە سایلۆکان بە پوختەی یعنی لێمان وەردەگرن لەبەر ئەوەی گەرمەکە نەعمەیە و لە بۆ ئاردی دەست دەدا جۆری سەمادەکەمان بابرێن مەرەکەبە مەرەکەبی یابانییە نسبەی شەکر و پۆتاسیۆم و شتی وای تێدایە کیمیاکە بابرین زیاتر ئەمە بەکاردێنین ئەو کیمیایی زۆر لە برازوتیارەکانمان هەیە کیمیای تر بەکاردێنن هەیتمان بابرین مەرەکەب بیست بە بیست پێدەرێن مادەی شەکری زیاترە هەیە مادەی شەکری کەمترە ئەو زۆرە کیمیانە بەکاردێنین زۆربەی برازوتیارەکانیشمان کیمیای یوریای شەکر بەکاردێنن یعنی خاستن لەو پاشمان جدو ئەوانە ئێستا مەلەگەر تۆکردن زۆربەی مەرەکەب بەکاردێنین دەبووین مقاومەی مانەوەی زۆرە ئێستا بابرێن ئەمە دووسەد کیلۆ کیمیای تێ دەکەین وەچ یەک عەدلی دەکەین و بوو هەموو چاوەکان وەکو یەک دەیانبێتە خوارێ فازڵ دایدەوە ئێستا هەردەستێنین بە تۆکردنی گەرم و کیمیاکە لە زەویەکەماندا و تا بەتاڵ دەبی و جارشکە دێنەوە دیسان گەرم و کیمیاکەی دەست پێ دەکەین و تێی دەکەینەوە و ئێستا ئەمان بێگومان قۆناغکانی چاندنی گەنم لە چەند قۆناغی پێک دێتن قۆناغی یەکەم ئەوەیە کە ئێمە بنەتۆی بۆ خۆمان ئامادە بکەین دیارە زۆر جاران بنەتۆی باوەڕپێکرا و جوتیار بە نرخێکی زۆر گران دەیکڕێتن بەڵام سوودی ئەو بنەتۆی ئەوەیە کە ڕێژەی شینبوونی بەرزە هەروها ڕێژەی بەرهەمهێنانی زۆر بەرزە ئەوە ژوار دەکاتن بە سوودی جوتیارەکە بگەڕێتەوە دوا ڕۆژ کە بەرگومەکەی خۆی کۆ دەکاتەوە بەخۆی بنەتۆی باوەڕپێکرا مەسەن ئێستا لە بازاری هەیە باوەڕ پێکراوە کەپسە بەرانە چینێکە بەخۆت ساری ئەوەری ئەو باوەڕ پێکراوی دەکڕی دەچینی ساری دووەم ساری سێم ساری چارەم تەقریبەن لە بەرهەمەکەی فەرق دەکا بدایەت کە دەکڕی باوەڕ پێکراوە کەپسە ساری ئەوەری بەرهەمی زیاترە سار لە دوای سار بەرهەمەکەی کەمتر دەبتەوە بەڕاستی کە لەشکڕین ئەمە بەخۆی بنەتۆ خۆمان کە هەردەگرینەوە ئێستا کەم عمل هەیە دەبینە مەعمەلی هەباشە دەکەین و هەر مەعمەلەکە بەخۆی خاوێن دەکاتەوە و دەرمان دەکاو لە فەردەی دەکا کە پس دەکاو یعنی حازر دەکا بەس لۆتۆی ئەمە دەینینەوە تۆی دەکەین تاوان بنەتۆی باوەڕ پێکرا سەعری گرانترە لە برین گەرمی تکە چکەوە کەپسی پێدەرێن گەرمی کەپس سەعری گرانترە لە فەلەکەی پێویست بۆ دەکاتن بنەتۆی کەشمانی یەکتۆبی یەکتۆبی واتە زۆر تۆی تێدا تێکەڵ نەبی زۆر زۆرە گەرم تێکەڵ نەبی پێویست بۆش دەکاتن کە ئەو بنەتۆی هەیتمان تۆی ژوجیای تێکەڵ نەبیتن ئەوە زۆر جاراندا کارەکانی کە هەیتمان بۆ خاوێنکردنەوەی بنەتۆ ئەوانە هەر هەموو کردارانە بە شێوەیەکی ڕێکوپێک ئەنجامە درێ خاڵشتر هەیە کە پێویستە ئەو جوتیارانە یان ئەو کەسانی کە گەنم دەچین لەبەرچاوی خۆیان بگرن
او گنمی که اما وقت بنا تو بکاری دهیم بو چندن پیز بو دکاتن که کون نبی اگر کون بو او رشه شیم بونی کم دبیتن دوار روش دبین تبین چلکه خومنده که اینکه دبین زور تن که و کارکش بو دگره تو که زور لو گنمی که چندیت من یا او توی که چندیت من شین نبو بو خوی کونی او توی بو پیز دکاتن گنمی چی نوی بیت اما تقریبا چند ساره که پاره ماور نگرتی پاره او وارداتی که او دغروش تمام تصمیر کردی، او گنما مان تصمیر کردی، تقریبا سن سال که او پاره ما ونگیدی، 2014 ما، 15 ما، 16 ما، 17 ما ورمان نگیدی، براستی یعنی زور نگرانی کردی نه او پاره آن که است، اما زور ایله وقتی چیوها ایش من پیا او پاره آن من ورنگیدی است، تا است. اوی باس من کرد واس می تو تیاره بود که لمانجی 12 لسال 2017 خریجی تانی گرم که خوی بو لدشتی هولیر که امسالا دیار رجه باران بارین کما هوا دارین لمن که این ده هاتو رجه چی باش باران باریتن هروها او چیشو گرفتانی که دیتا بردم برهم هینانی گنم هروها دیتا بردم زو تیاران لدعا کوتنی او پاره که گرمیان پی فروشتی یعنی رادستی سایلوکان یعنی کردیا اوانه هر همون با زوترین کات اوانه هر هموی چاره سر بکری بوی که دوتیاره این خومن زیاتر سور بن لسر چندی زویکانی خویان و بردوامیش گرم که ببربومیشی سرازی و گرنگ هشمرده کری او بایخی پی بدریتن و روبری چندیش برو زیاتر بروا بوی که اما پیوستی ناو خومن دابیم کنی و هر وحا او زیادیشا ربازارکانی جیهانی بیفروشینو تا دیدارو تا القیده هاتو بخواتند اسپیرین خواتند گفت.